بوونی ئەو هەموو دادگایەی کە لە وڵاتا هەیە، بوونی هەموو دادوەرەکان، بوونی ئەو هەموو کەسانەی کە ئیشیان پارێزەرییە و دەرچووی یاسا و مافن، هەروەها بوونی وەزارەتێکی سەربەخۆ لە هەموو وڵاتێکا بە ناوی وەزارەتی داد، وزارە العدل، ئەمە هەمووی نیشانەی چییە؟ هەمووی پێمان دەڵێ مرۆڤ تاوان دەکات، ئەم مرۆڤە لێی دەوەشێتەوە لە ڕۆژێک لە ڕۆژەکانی ژیانیدا تووشی تاوان ببێ، هەروەها ئەم مرۆڤە چەندە پاک بێ، چاک بێ، بێوەی و سەلامەت بێ ئیللا تاوانی بەرامبەر دەکرێ. کەواتە مرۆڤ هەم دەکرێ ڕۆژێ لە ڕۆژان خوا پەناماندا ببێتە کەسێکی تاوانکار و تاوان لە دەستی بوەشێتەوە، تاوان بکا بەرامبەر بە خەڵکی تر و چەندە ئینسانێکی ساغ و سەلامەت و بێوەی و خواناس بێ دەکرێ مافی پێشێل بکرێ و دەستدرێژی بکرێتە سەر و تاوانی دژ بکرێ. بۆیە تاوان بەشێوە گشتیەکەی دوو جۆرە. ئێمە دوو شتمان هەیە، گوناهمان هەیە و تاوانمان هەیە. گوناه لە نێوانی خۆت و خوای پەروەردگاردا، تاوان لە نێوانی خۆت و خەڵکیدا. کاتێک کە ئەو تاوانە کە هەموو تاوانێک گوناهیشە، ئەوە بە دڵنیاییەوە هەموو تاوانێک گوناهی گەورەیە، بەڵام سنوور بەزاندنی مافی خەڵکانی تریشە وەکو سەرپێچی خوای پەروەردگارە. بۆیە تاوانەکان دوو جۆرن، یەکەمیان تاوان بەرامبەر بە خەڵک بە گشتی، بەرامبەر بە خەڵک و خاک بە گشتی، واتە ئەو کەسەی کە تاوانەکە دەکا بەرامبەر بە من، بە جەنابتان، بە بەڕێزت فڵان کەس نەیکردووە، بەرامبەر بە کۆی گشتی وڵاتەکەمان کردوویەتی، تاوانەکەی پەیوەستە بە یەک بە یەکی ئەندامانی ئەو وڵاتە و ئەو خاک و گەل و نەتەوەیە. ئەمە نابێ خەڵکی لێی بێدەنگ بن. کاتێ تاوان کرا، تاوانەکە گشتی بوو نابێ خەڵکی بێدەنگ بن ئەبێ بە خەباتی جەماوەری گشتگیر وەکو دوێنێش ئاماژەمان پێکرد لە ئەڵقەی پێشوودا نابێ کەسێک کە تاوانێکی گشتی دەبینێ بە تاکە کەس بە چوار نەفەر بیانەوێ ئەو ناشەرعیە لابەرن ئەو تاوانە لابەرن چونکە سەرەنجام لەوە ئەچێ تووشی دوژمنایەتی شەخسی ببن یان دەستگیر بکرێن یان تۆمەتێکیان بۆ دروست بکرێت دەبێت بە گژداچوونەوەی تاوانێک کە گشتیە بە جەماوەر بە هەمووان بکرێ بە کۆمەڵ خەبات بکرێ دژی و بە هەمووان لاببرێ و ڕێگری لەو تاوانە بکرێ جا تاوانی گشتی زۆرن بۆ نمونە پیسکردنی ژینگە لەلایەن کەسێکەوە کە پاڵاوگەیەکی بۆ بەرژەوەندی خۆی هەیە ئەم پاڵاوگەیە ژینگە پیس دەکا پێویستە تەواوی جەماوەر لەسەر پیسکردنی ژینگە چونکە ئەوە پەیوەستە بە منداڵێکی بچوک تا پیرەمێردێک بە ژنێک تا پیاوێک بە مامۆستایەکی زانکۆ تا خزمەتگوزارێک تا کەسێک کە حەماڵی و کرێکاری دەکا لە بازاڕدا هەمووان وەکو یەک لێی زەرەدمەند بن کەسی لێ دەرناکرێ بەرپرسی باڵای وڵات کە لەو ژینگەی جوگرافیەدا بژیێ ئەویش ئەو هەوا پیسە هەڵدەمژێ وەکو کەسێک کە هیچ دەسەڵاتێکی نیە لە وڵاتا یان نەیاری دەسەڵاتە وەکو یەک زەرەریان بەردەکەوێت چاو لێ تاوانەکە گشتیە تاوانی گشتی وەکو پیسکردنی ژینگە بە دانانی پاڵاوگەی نایاسایی یان کەسێک بۆ خۆی دێنێ دووسێ تایە لەسەر یەک دادەنێ و ئەو دووکەڵە ڕەشە قیرە دەکا بە ئاسماندا بەسەر ئەو ژینگەی چواردەورا بڵاو دەبێتەوە تا کوێ بگا هەمووان زەرەدمەند دەکەن. یان سووتانی دار و درەختی شاخەکان، ئەو ژینگەی شاخە وەی هەموومانە، کەسێ بچێ ئەو دار و درەختانە ببڕێتەوە یان بیانسووتێنێ، یان ڕاوکردنی نایاسایی، هەڕەمەکی، بۆ باڵندەکان و ئاژەڵە کێوییەکان کە ژینگە و سروشتەکەمان دەشێوێنێ ئەوە پەیوەستە بە هەموومانەوە. یان تێکدانی ڕێگاوبانی گشتی، هەندێک خەڵک بەهۆی ئوتومبیلەکەیەوە کە باری زیادی نایاسایی لێ بارکردووە جادەکە ڕۆدەچێ و پاشان ئەوە کەس لەو زەرەرە بەدەر نییە من ئەمڕۆ ناکەومە ناویەوە لەوەچێ بەیانی بکەنە بکەومە ناو ئەو چاڵەوە هەموومان ئەم جادەیە کە گشتیە پەیوەستە بە هەموومانەوە هیچ کەسێک نییە بڵێ زەرەرمەند نابم لە تێکچوونی ئەم جادەیەدا بەهۆی ئەو بارهەڵگرە بارە نایاساییە قورستر لە خۆیەوە هەروەها کاتێک کە لە وڵاتانێکی پێشکەوتوودا ئێستا غەرامەیەک داندراوە و بابەتانەم خوێندۆتەوە کەسێک ئوتومبیلەکەی تایەکانی قوڕاویە ئوتومبیلێکی کشتوکاڵیە تراکتۆرێکە لەسەر زەویەکەوە هاتۆتەوە کە دەچێتە سەر جادەی قیر کە موڵکی گشتیە تایەکانی قوڕیان پێوەیە یەکسەر لە کامێراکانی چاودێری پۆلیس و هاتوچۆوە غەرامە دەکرێ ئەو غەرامەی لێ دەستێندرێ دواتر لە بانقەکەیەوە لە حیسابەکەیەوە دەڕوات دەچێتە سەر بەشی شارەوانی بۆ ئەوەی دەبێت دەست بەجێ ئەم شوێنە پاک بکرێتەوە یخۆ حکومەت خزمەتکاری ئەم پیاوە نییە. تایەکانی بە پیسی بردووەتە سەر جادە و جادەکەی پیس کردووە. ئەوە پارەکەی لێ وەردەگرێ، بەشێکی گەورەی دەڕواتەوە بۆ ئەو کەسانەی کە جادەکە خاوێن دەکەنەوە. چونکە نابێ ئوتومبیلەکەی من بەهۆی سەرپێچیەکەی تۆوە، بەهۆی پێشێلکردنی مافی گشتی جادەوبانەکەمانەوە من زەرەدمەند بم لەکاتێکا من هاوڵاتی تاوانێکم نەکردووە، گوناهێکم نەکردووە. بۆیە بوونی تانکەر و گەڵابە و لۆری لەسەر شەقامی پاس و تەکسی و ئوتومبیلی بچووک ئەوەش بۆخۆی یەکێکە لە تاوان. کە هەم جادەکە تێکدەدا هەم مەترسی بۆ سەر ژیانی هاووڵاتیان بە گشتی دروست دەکا. ڕاگرتنی ئوتۆمبیل ئوتۆمبیلی بارهەڵگری گەورە، تانکەر، لە ناو کۆڵان و گەڕەکەکانی شارۆچکە و شارە گەورەکاندا. ئێستا لە زۆربەی شارۆچکەکاندا لە شارە گەورەکاندا سەیەکی کابرا تانکەرێکی هەیە بێجگە لە بۆنە ناخۆشەکەی لە وەرزی زستاناندا جار هەیە بە چارەک بە نیو سەعات لە نیوەی شەودا هەڵی دەکا ئەو گەڕەکە هەمووی دەلەرزێتەوە منداڵ لە خەو دەبێ خەڵک ئیزعاج دەبێ بەری دەمی سێ چوار ماڵی گرتووە نازانن ئوتومبیلەکانیان میوانێکیان بێ لە کوێ ڕایگرێ دەی ئەمە پێشێلکردنی مافی گشتییە ئەمە هەر هەر کەسێک کە بۆ شوێنەدا دەڕوات جادەکەی تەسک کردوێتەوە بەردەمی چەند ماڵێکی گرتووە ژینگەکەی پیس کردووە ئەبوایە لە دەرەوەی شار و شارۆچکە گەراجێکی گەورەی هەبێ کە کەس ئوتومبیلی بارهەڵگر و گەورە نەهێنێتەوە بەردەمی ماڵەکان و سەر شەقامە گشتیەکان و کۆڵان و کۆڵانی شار و شارۆچکەکان. هەروەها تاوانی گشتی بریتیە لە گەندەڵی کاربەدەستان لە حوکمڕانی وڵاتدا، وەکو دزینی داهاتی وڵات لەلایەن بەرپرسانەوە، نەدانی مافی هاوڵاتی و زیادکردنی ئەرک لەسەری وەکو باج و ڕسومات. لەم کاتەدا دەبێ تێکڕای میللەت دەنگ هەڵبڕێ. بەڵام چۆن دەنگ هەڵبڕێ؟ هەمووی بیکا بە هات و هاوار؟ نا. ئێستا سیستمی وڵات بۆیە وا دادەڕێژرێ. ئەمە ئێمە ئەنجومەنی شارەوانیەکانمان هەیە. پاشان ئەنجومەنی پارێزگات هەیە. ئەوانە نوێنەری تۆن، بە هەڵبژاردن چوونە ئەو شوێنە. ئەبێ ئەوان هەموو توانای خۆیان بخەنە گەڕ لە جیاتی تەواوی میللەتەکە ئەو ئەنجومەنەی کە هەڵبژێرراوی خەڵکە ئەم ناڕەزایەتیانە بەرز بکاتەوە بۆ دەسەڵات و لایان بەرێ و ڕێگری لە ئەنجامدانیان بکا. ئەگە کارەکە بەوان نەکرا دەگاتە ئەنجومەنی نوێنەران، ئەوانەی کە ئەندامی پەرلەمانن کە هەڵبژێردراوی خەڵکن، بۆ نموونە بە 10,000 کەس کەسێکیان هەڵبژاردووە، نوێنەریانە لە ئەندامی پەرلەمانە، واتە ئەم کەسە کە لە پەرلەمان دانیشتووە لە جیاتی 10,000 کەس قسە دەکا. ئەم 10,000 کەسە ناکرێ ئێمە هەموو ڕۆژێ بڕۆین بۆ سەر شەقام و جادە بگری و خۆپیشاندانی جەماوەری بکەی، بۆیە نوێنەرێکت هەڵبژاردووە ئەڵێی کاکە تۆ کار و کەسابەت مەکە با داهات و واریدات و مووچەی مانگانەت چوار قاتی منیش بێ بەڵام ئەبێ دیفاعم لێ بکەی ئەبێ ئەو مافە گشتیەی کە من لە ماڵەوە ستەمم لێ دەکرێ ناکرێ خۆم تووشی دوژمنایەتی کەم تۆ لە پەرلەمانا ئەو شەڕەم بۆ بکەی تۆ لە ڕێی لیژنەکانی پەرلەمانەوە بەدواداچوون بکەی و خەمی بابەتە گشتیەکانی خاک و خەڵک و نەتەوە و میللەتەکەت بخۆی کە بەداخەوە لە وڵاتی ئێمەدا بەڕاستی ئەمە هەر پارە لووشدانە و خۆ دەوڵەمەندکردن و کات بەسەربردنە.